دوای پرۆسی ئازادی عراق هاوڵاتیانی کەرکووک ئومێدێکی زۆریان لەسەرکردنەوەی دەیان قوتابخانەی کوردی لە شارەکە هەڵچنی بەوەی ڕۆڵەکانیان بە زمانی کوردی درێژە بە خوێندن بدەن. بەڵام سیاسەتی شکست خواردووی وەزارەتی پەروەردەی حکوومەتی هەرێم و داسوەردانی حزبی و بەکارهێنانی کۆی جومگەکانی پەروەردە و ملکەچکردنی مامۆستایان لە خزمەتی بەرژەوەندی حزبیدا زوو ئەو خەونەی لەبار برد. ئێستا ڕەوشی خوێندنی کوردی لە کەرکووک لەو پەڕی خراپیدایە. مامۆستایانی خوێندنی کوردیش دووچاری بێموچەی و دۆخێکی دەرونی خراپ بوونەتەوە. دەسەڵات لە کەرکووک دوو پەروەردە لە سەرەتاوە دوایی بووە یەک پەر بەناو یەک پەروەردە بوو تا ئێستاش هەر دوو پەروەردەی هەیە، پەروەردەی لە هەولێر و پەروەردەی لە کەرکووک. بەداخەوە ئەوانە کاریگەری خۆیان هەبوو، قوتابخانەکانیان دابش کردبوو، ڕۆژ بە ڕۆژ لە سای ئەو پاشەکەوت و ئەو دەسەڵاتە ڕۆژ بە ڕۆژ خوێندنی کوردی بەرەو دوا ئەوەی ڕایگردە دوورسۆزی مامۆسایە. ئەو ئامانجە نەتوایەتێکی خەڵک ساڵەها بوو خەباتی بۆ کرد پشتگوێ خرا، بەڵکو ئەمانە کەوتنە سەر ئەوەی کەوا کام پۆست بۆ من کام پۆست بۆ ئەوی بۆیە نامتوانانی ئیش لەسەر پرۆسەی پەروەردار لەسەر خوێندنی کوردی لەسەر کوی کاڵکردنەوەی ئەو سیاسە قڕێژی بەعس بکەن. مامۆستایانی کەرکووک بۆ ڕزگاربوون لە چارەگەموچەی حکوومەتی هەرێم داوای گواستنەوەی ڕاژەکانیان بۆسەر بەغدا کرد، بەڵام بە وتەی خۆیان مەرامی شەخصی و حزبی ڕێگر بووە لە بەردەم هەوڵی گواستنەوەیان. بەداخەوە ئەم بێمتمانەیە، دروستبوونی ئەم بێمتمانەیە هەڵە بەکارهێنانی ئیدارەی دەسەڵاتە. بە بەڵگەوە ئەڵێم لایەنی کوردی نەیهێشتووە مامۆستایان بەرەو بەغدا بگوازرێنەوە. هەڵبەتە واتیێگا بە بوونی مامۆستایان لە ژێر باڵی حزب و حزبایەتی ئەو دەسەڵاتەی ئەبێ کە بمینێنەوە لەسەر دەسەڵات. لا پێشتردا 100,000 قوتابی لەسەر جەم ئاستەکان لە 525 قوتابخانەی خوێندنی کوردی کەرکووک درێژەیان بە خوێندن دەدا، بەڵام بەهۆی 16 ئۆکتۆبەر و شکستی حکوومەتی هەرێم لە کەرتی پەروەردە لە کەرکووک ڕێژەکە کەمتر بۆتەوە. بابڕوای شارەزانی پەروەردەش سیستەمێکی وردی دوور لە ئەجێندای حزبی دەتوانێت هەڵەکان ڕاست بکاتەوە. با پێچەوانە واخوێندنی کوردی دەکەوێتە بەردەم کارەساتی گەورەترەوە. سۆران عەبدولکەریم، KNN، کەرکووک.